الحمد لله رب العالمين والصلاة والسلام على سيدنا وقائدنا محمد وعلى آله وأصحابه أجمعين. برا بەڕێزەکان السلام علیکم و رحمة اللە و بەرەکاته. ئەمشەو 19ی مانگی جیمادی یەکەمە کە پێنجەم مانگە لە مانگە هیجریەکان ساڵی 1442 هیجری بەرامبەر بە 3/1/2021 دەرسی حەڤدەهەمین لە خزمەتتانە. شێخی تەحاوی خوای گەورەی لێ ڕازی بێ دەفەرموێ والمعراج حق وقد أسري بالنبي صلى الله عليه وسلم وعرج بشخصه في اليقظة إلى السماء ثم إلى حيث شاء الله من العلا وأكرمه الله بما شاء وأوحى إليه ما أوحى ما كذب الفؤاد ما رأى فصلى الله عليه في الآخرة والأولى المعراج حق مەسەلەی بەرزبوونەوە و دەعوەتەکەی پێغەمبەری خوا عەلەیهی سەلات وەسەلام کە پێی وترێ الاسراء والمعراج الاسراء والمعراج کەوا حەقە و هەموومان باوەڕمان پێیەتی. کاتێ فەرمی المعراج لەسەر وەزی مفعال لە چیوە هاتووە؟ لە عروجوە هاتووە. کاتێ ڵێن پێغەمبەری خوا عەلەیهی سەلات وەسەلام کە بەرز بوویەوە خۆی بە بەرزبوونەکە بەو ئالەتە ئەوترێ کە پێی بەرزۆ بۆتەوە. یعنی العروج الآلة التي يعرج فيها ئەو ئالەتەی کەوا ئینسان پێی بەرز دەبێتەوە ئەی یصعد فيها ئەوێتە چ مەقامێ بمەنزیلەتی السلم بەو دەرەج و مەسعەدەی کەوا ئینسان پێی بەرز دەبێتەوە. عروجیش ئەوەیە برا بەڕێزەکانی ئێمە، بەڵام چۆنە شێوازەکەی؟ لكن لا يعلم كيف هو نازانین ئەو ئالەتە کە عروجی پێغەمبەری خوای پێکراوە علیه الصلاة والسلام چۆن بووە. وحكمه كحكم غيره من المغيبات نؤمن به ولا نشتغل بكيفيته. ئێمە باسی هەندێک شت دەکەین لە مەسایلی غەیبیاتە کەوا مەسایلێکی پەنهانین و نەص بۆمان باسی دەفەرموێ. لەگەڵ ئەوە باوەڕمان پێیەتی بەڵام کەیفیەتی نازانین. چۆن باوەڕمان پێدی لەم شتانەی کەوا غەیبیاتن؟ چونکە نەسی قورئان یا فەرموودەی پێغەمبەری خوا هەواڵی لەسەر دراوە صلی اللە علیه وسلم. واتە لكن لا نعلم كيف هو نازانین چۆن ئەو ئالەتەی کە پێغەمبەری خوا پێی بەرز بووەتەوە علیه الصلاة والسلام لە غەیبیەکان و خۆمانی پێوە مەشغوڵ ناکەین. بەڵام ئەگەر تەماشا بکەین مەسائلی ئیسرا والمعراج خوای متعال فەرمێ سبحان الذي أسرى بعبده و حەدیثی چەندین حەدیثمانی لەم بوارە پێغەمبەری خوا صلی الله علیه وسلم دەفەرمێ ئەو شەوە کە خوای تەعالا داوەتنی کرد بە یاوەری جبریل. حەدیثەکان باسەوەکەن کە أسري بجسده صلی الله عليه وسلم في اليقظة لەسەر ئەحادیثی صحیح کە بەڵگەن پێغەمبەری خوا علیه الصلاة والسلام ڕەئێک گوتیانە خەوتوو بووە و مەنام بووە، ڕەئێک دەڵێن نەء بەخەبەر بووە بەس هەر ڕوحە، ڕەئێکیش دەڵێن نا ڕوح و جەسەدە، بەڵام قەولی جمهوری عولەما ڕەحمەتی خوایان لەسەر بێ کەوا پێغەمبەری خوا علیە الصلوة والسلام بە ڕوح و بە جەسەد بە خەبەر ئەم سەفەرەی کردووە. دەلیل زۆرن لە قورئان و سوننەتا، بەڵام دەلیلێکی ئەقڵی و مەعقول دەگێڕینەوە لە خزمەتتانە لە پاش دەلایلە نەصیەکان. پێغەمبەری خوا علیە الصلوة والسلام کاتێ هەواڵەکە بڵاو بووە بە بەیانی لە ناو مەککە ئەیاندا بە گوێچکی ئیماندارەکانە بۆی کەوا مەسائلێکی نادرە بەشکم خەڵ باوەڕ نەهێنێ و خەڵ پەشیمان بێتەوە. لێرا دەوترێ هەر کەسێ خەو ببینێ بڵێ فڵانە کەس خەوێ وام بیناوە ئەوێ مقۆمقۆ هەرای لەسەرە بێ نە، چونکە خەوێکە کاکە دیومە ئیسە بڵێ من خەوم بیناوە ئەمشەو ڕۆیشتمە دوورترین سەفەرم کراتەوە کەس ناڵێ نابێ خەوە دەکرێ. ئەی بۆ مشتومڕ لەسەر ئەمەی پێغەمبەری خوا دروست بوو عەلەیهی سەلات وەسەلام؟ چونکە دەلیلە بۆی کە باسی خەو نییە. ئەگەر باسی خەو بێ من لە خەوما ڕۆشتمە ئەمریکا و هاتمەوە هەر لە توێی جێکەی خۆمیشم کەسش ناڵێ دەلیلە چییە و هەراکەیشی لێ نابێتەوە. بەڵام بۆی کە ڕەسول علیە سەلات وسلام کە ئەم باسە هەیە ڕاستەخۆ ڕۆشتن بۆ لای و کەسەی کەوا صدیقە بەشکم پەشیمان بێتەوە فەرمی ئەگەر ئەمە قسەی پێغەمبەری خوا بێ صلی الله علیه وسلم وان قاله قد صدق. ڕاستی فەرمووە. وتیان چۆن ڕاستەوخۆ؟ وتی لەوە گەورەتریش من باوەڕم پێیەتی. ئەمە چی؟ من باوەڕم وایە بە لەحزەیە جبریل لە ئاسمانەوە دێتە سەر ئەرز و وەحی دێنێ. تۆ ئێستا باسی ئەمە بۆ من ئەکەن بۆی بڵێن وانیە. ئەگەر پێغەمبەر فەرموویەتی وایە عەلەیهی سەلات وەسەلام. باشە برا بەڕێزەکانی ئێمە بۆیە ڕسول عەلەیهی سەلات وەسەلام لە مەسجد الحرامەوە بۆ مەسجد الاقصا ئەمەی ڕاکیبن عەلە البراقی ئاژەڵێک بووە کە جبریل هێنایەتی ناوی بوراقە. بوراق ئەم ناوەی هەیە و هەندێک ڕاوبۆچون هەیە لە بەرقەوە وەریشگیراوە یعنی زۆر سورعەی هەبووە. باشە مامۆستا خۆشەویستەکان و جبریل عەلەیهی سەلام یاوەری پێغەمبەری خوا بوو عەلەیهی سەلات وەسەلام و کاتێ ئیسرا بۆ لە مەسەلەی سەیر ئەهلی لوغە لسان العرب یا بحر المحیط فەرمن ئەگەر ئینسان بە شەوا سەفەر بکە پێوترێ ئەسرا، سەیرێک، ڕۆیشتنێک بە شەوە بێ پێی وترێ ئوسریە. مەوزوعەکە شەوە بۆیە بەم لوغەتە هاتووە. سەفەرەکەی پێغەمبەری خوایش هەر شەوە صلی اللە علیه وسلم. و پێغەمبەری خوا علیه الصلاة والسلام کە علەمایان مفسرین سەیری ابن کثیر بکەین زهبی بکەین و چەندین مؤرخین بکەین فەرموو رسول علیه الصلاة والسلام وربط البراقة بحلقة باب المسجد ثم عرج به من بيت المقدس تلك الليلة إلى سماء الدنيا. ئەم شەو ڕەویە مەسائیلێک بۆ لە باسی عەقیدە باسی ئیسرا و میعراجە هەم دیسان پەیوەندی ئەوە باوەڕەوە پەیوەندی ئەوە غەیبیاتەوە بۆیە پێویستمانەیە مەسەلە غەیبیەکان بە نەسێکی صحیحی صریح ڕاست بێتەوە جا ئێمە لەگەڵیدا قەناعەت دەکەین و و کە هەبوو ئەو کاتە هیچ کارێک لە باوەڕمان ناکە کە کەسێک گومانێک دروست کا یا ظنێکی خراپی بەرامبەر بە ڕووداوەکان ببێ. ئەم مەسەلەی ئیسرا و میعراجیشە مەعلوم جەنابتانە لە مەککە بۆ قودس ئیسراء لە قودسەوە بەرەو ئاسمان و میعراجە و پێغەمبەری خوا ئیمامەتی بۆ ئەنبیا کرد لەو شەوەدا و پێغەمبەری خوا عەلەیهی سەلات وەسەلام فەرموودەی زۆری لەم بوارەوە فەرمووە. بەڵام کاتێ عروج دەستی پێکرد وەکو عەرزتانمان کرد کە ئەو ئالەتەی کە پێی بەرزەو بوونە خوا خۆی نەبێ ئێمە کەیفیەتی نازانین، پێغەمبەری خوا فەرمی علیە الصلوە والسلام یەکەم ئاسمان ئاسمانی دونیا بوو و جبریل داوای کرد کە بکرێتەوە وەکو وەکو کریاوە بۆ هەردووکمان و ئەوجا فەرمی ئادەم بینا ابا البشر باوکی هەموو بەنی ئادەم هەموو ئینسان کێیە؟ آدم علی نبینا علیهم الصلوة والسلام فسلم علیه فرحب به ورد علیه السلام سەلامی لێکرد پێغەمبەری خوا علیه الصلاة والسلام ئەویش بەخێراتنی کرد و ڕەدی سەلامەکەی داوە و اقر بنبوته دانی نا بە چییە؟ بە پێغەمبەرایەتی پێغەمبەر علیه الصلاة والسلام ثم عرج به الى السماء الى السماء الدنيا لە دوای ئاسمانی یەکەم بە ئادەمی بەجێش بۆ ئاسمانی دووەم، فاستفتح له فرأی فیها یحیی بن زکریا و عیسی بن مریم، لە ئاسمانی دووەمە ڕەسول علیە الصلوە والسلام دوو پێغەمبەری دیکەیشی چاوپێکەوت بە ناوی یەحیای کوڕی زەکەریا و عیسای کوڕی مەریەم، خوای گەورە لەگەڵ ئەوان حەشرمان کە و بە خزمەتی ئەوان بگەینە لە ڕۆژی قیامەتا. فلقیهما، پێغەمبەری خوا علیە الصلوة والسلام بە هەردووکیان گەشت، فسلم علیهما فردا علیه السلام، سەلامی لە هەرکویان کرد و هەرکویان وەڵامی سەلامی پێغەمبەری خوایان داوە علیە الصلوة والسلام، ورحبا به، مەعلوم بەڕێزتانە گشتی فردا فرحبا بۆ تەثنیەیە. خۆی ڕەحەبانیە کە حەزفی نونەکەی لەسەر کراوە و أقر بنبوته ثم عرج به إلى السماء الثالثة لە یەکەم ئادەم علی نبینا الصلاة والسلام دووەم یحیی و عیسی و سێهەم فرأى فيها یوسف کێ بینا پێغەمبەری خوا علیه الصلاة والسلام یوسف علی نبینا و علیهم الصلاة والسلام سەلامی لێ کرد و وەڵامی سەلامەکەی دایەوە و بەخێراتنی کرد و دیسان وأقر بنبوته ثم عرج به إلى السماء الرابعة بۆ ئاسمانی چوارەم فرأى فيها إدريس ئیدریسی بینا علی نبینا و علیهم الصلاة والسلام و سەلامی لێ کرد وەڵامی دایەوە و دانی نا بە پێغەمبەرایەتیە ثم عرج به إلى السماء الخامسة فرأى فيها هارون بن عمران لە ئاسمانی پێنجەم پێغەمبەری خوا علیە الصلوة والسلام هارونی کوڕی. عیمرانی بینا کە ئەکاتە برای موسا علی نبینا و علیهما الصلاة والسلام ئەوی سەلامی لێکرد و دانی نا بە پێغەمبەرایەتیە ثم عرج به الى السماء السادسة فلقي فيها موسى و موسایشی بینا مامۆستا خۆشەویستەکان فلما جاوزه بكى موسى بەڵام کاتێ پێغەمبەری خوا علیە الصلوة والسلام لە موسا تێپەڕی موسا گریا فقیل له ما یبکیک ئەی موسا بۆ دەگریت؟ قال أبكي لأن غلاما بعث بعدي يدخل الجنة من أمته أكثر مما يدخلها من أمتي. ئەوجا دەڵێن اللهم صل على نبينا محمد وعلى آله وأصحابه أجمعين الحمد لله الذي هدانا لهذا وما كنا لنهتدي لولا أن هدانا الله. سوپاس بۆ خوا کە گێڕامانی بە ئومەتی ئەم پێغەمبەر علیە سەلات وسلام لە موسا دەپرسن بۆ دەگری فەرمی ئەم گەنجە غولامەیە کە دوای ئێمە خوای تەعالا هەڵیبژارد ئومەتەکەی کە ئەڕاتە بەهەشت و لە هی ئێمە زۆر زۆر زیاترە. ئەوجا پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم بە یاوەری جبریل بۆ ئاسمانی حەوتەم کە دەڕواتە ئەوێ فلقی فیها ئیبراهیم ئەگاتە ئیبراهیم ئەبا الانبیاء على نبينا وعليهم الصلاة والسلام فسلم عليه ورحب به وأقر بنبوته لدواء إبراهيم رفع ثم رفع إلى سدرة المنتهى ئەگاتە سدرة المنتهى سدرة المنتهى ئاخر شوێن بوو کە جبریل لە خزمەت پێغەمبەری خوا بوو علیە الصلوة والسلام، دوای ئەوە دەگاتە کوێ؟ ثم رفع له البیت المعمور. تا تۆزێکیش باسی بیت المعمور لە خزمەتتانە دەکەین. ئێمە گەر تەماشای قورئان بکەین باسی بیت المعموری تایە، باسی ئەحادیثەکان بڕۆینە خزمەتی باسی تێدایە و باسی بیت العزەیشی تێدایە. فەرق هەیە لە بینی بیت المعمورە و بیت العزە. رسولی اکرم علیه الصلاة والسلام لە بیت دوای بیت المعمور ثم عرج به الى الجبار جل وعلا ئەندازەکەی جبریل کۆتایی دێ ئەو کاتە پێغەمبەری خوا صلی الله عليه وسلم و دەڕواتە حضور خوای متعال وتقدست اسماؤه فدنا منه حتى كان قاب قوسين او ادنى باشە مامۆستا خۆشەویستەکان دێنە سەر باسی ئەوەی هەر لەم شەوە پیرۆزە پێغەمبەری خوا عەلەیهی سەلات وەسەلام خوای متعال نوێژی لەسەر فەرز کرد. نوێژ یەکێکە لەو واجباتانەی ئەو فەرزانەی کە خوای تەعالا لەسەر پێغەمبەری خوا ئومەتەکەی کردی عەلەیهی سەلات کە لە ئاسمانە با باقیەکەی لە زەویە و کاتێکیش مەعلوم بەڕێزتانە 50 نوێژ بووە کە موسا فەرمێ ئومەتی تۆ ناتوانێ داوا بکە کەم کرێتەوە دێتە پێنج بەڵام چاکەکان یەک بەدەیە وەکو کردەوە هاتوتە پێنج بەڵام وەکو ئەجر هەر لە پەنجایە وەکو ئەجر هەر لە پەنجایە. دێنە سەر باسی ئەوەی کە پێغەمبەری خوا عەلەیهی سەلات وەسەلام کە باسی ئەڵێن بەیت المعمور سەقفی ئاسمانی حەوتەمە. ئەحادیثەکانی شارەوە بۆکن ئیبراهیم عەلەیهی سەلام پشتی داوە بە بەیت المعمورەوە. ڕسول صلی الله علیه وسلم لە باسی بەیت المعمورە ئەفەرمێت هەموو ڕۆژێ 7000 مەلایکە عیبادەتی تیاکە و تەوافی تێداکە ئەفەرمێ فەڕوفع لی البيت المعمور فسألت جبريل فقال هذا البيت المعمور پرسیم ئەم جێگە کوێ جبريل فەرمی بيت المعمورە يصلي فيه كل يوم سبعون ألف ملك إذا خرجوا لم يعودوا إليه آخر ما عليه بە گوێرەی ئەحادیث هەر مەلایکەیەک کە ڕۆژی 7000 مەلایکە لەو جێگەیە عیبادەت دەکا تەنها جارێک دەتوانن بڕۆن و نۆرەیان دێ چونکە هیچ کەسێ ژمارەی مەلایکانی خوای متعال نازانێ. باشە مامۆستا خۆشەویستەکان بمە مەعنا هەر کەسێ ڕۆیشتووە ثم يخرجون ويخرجون ولا يعودون إلى يوم القيامة هەتا ڕۆژی قیامە جارێکی دیکە ناچنە ژوورەوە. ئەمە لێرە خوای متعال جل وعلا سوێن دەخوا والطور وكتاب مسطور في رق منشور والبيت المعمور. نەسی قورئان و نەسی فەرموودەی پێغەمبەری خوا عەلەیهی سەلات وەسەلام و لە سەحیحەینیشا هاتووە ئەوجا ڕەسول دەفەرمێ عەلەیهی سەلات وەسەلام لە کوێیە؟ لە ئاستی کەعبەی پیرۆزیشە. ئەگەر بەیت المعمور دانیت بیهینی ڕاستەوخۆ بیهینیتە خوارۆ لە کوێ دەکەوێتە سەر کوێ؟ کەعبەی شەریف. بۆ ئیبراهیم لەناو هەموو پێغەمبەرانە پشتی داوەتە بەیت المعمورەوە؟ چون ساحیبی بنیادنانی کەعبەیە. ساحێبی بنیادنانی کەعبەیە. باشە مامۆستا خۆشەویستەکان ئەو دەرەجەیە بۆ ئیبراهیمە عەلا نەبینا و عەلەیهیم الصلاة والسلام و باوەڕمان بە ئەحادیسەکانی لە باسی بەیت المعمورە و لە باسی کەعبەی شەریفە و باسی تەوافە و باسی و ئیسرا و میعراجە. ئەما بەیت العزە علمایان دەفرم فهو البيت الذي في السماء الدنيا ئەو ماڵەیە کەوا لە ئاسمانی یەکەمدایە. و ئیمامی تەبەری خوایان ڕازی فەرمن بەعضێ سەلەف خوایان ڕازی فەرمن ئەویش لە ئاستی کەعبەیە. ئەویش لە ئاستی کەعبەیە. هەندێ فەرموویانە هەموو تەبەقەیەکی ئاسمان بەیتێکی تێدایە. هەمووشی لە ئاستی کەعبەیە. بەڵام ئەوەی لە فەرموودەکان زیاتر سەریحتر هاتوێتە لە ئاستی دنیا پێوترێ بەیت العزە. و دەلیلیش هەیە لە بەینی عولەمایانە کە ئەو باسەیان و ئیمامی ذەهەبی خوای لێ ڕازیوێ کە دەیگێڕێتەوە کە ئیبن عەباس فەرموویەتی خوای گەورەی لێ ڕازیوێ فوضع في بيت القرآن پیرۆز لە کوێ دانراوە لە بيت العزة من السماء الدنيا فجعل جبريل عليه السلام ينزل به على النبي عليه الصلاة والسلام. واتە فەرقەکە لە کوێدایە؟ کاتێ خوای متعال جل وعلا لە لەوح المحفوظەوە قورئانی بە جوملەیەک ناردە ئاسمانی دونیا و بە تەدریج دادەبەزێ، ئەو بەیتە کە نزولەکەی قورئانی تێدایە بەیت المعمور نییە بەیت العزەیە. ئەوەی لە ئەحادیثەکانە باسەکرێ کە لە ئاسمانی حەوت تەبەقەی ئاسمان ئاسمانی حەوتەم کە سەرەوەی پێ وترێ بەیت المعمور ئەوەیان نییە کەوا ئیشارەی پێکرێ لە باسی نزولی قورئانی پیرۆزە ئەوەیان کە بەیت المعمورە نەسی قورئانە لە باسی تەوافی مەلایکەکان ئەوەیە کە ئیبراهیم عەلا نەبینا و عەلەیهیم الصلاة والسلام پشتی پێوە داوە. دێنە سەر دوای ئەوەی کە شێخی تەحاوی ذیکری ئەوەی دەکرد کەوا پێغەمبەری خوا عەلەیهی الصلاة والسلام وعرج بشخصه في اليقظة إلى السماء ثم إلى حيث شاء الله بۆ شاء اللە دێتە سەر باس ئەوەی لە دوای سیدرە المنتهی کە پێغەمبەری خوا ڕۆژ علیە الصلوة والسلام جبریل کۆتایی هات گەشتە حضور رب العالمین ئایا خوای بینا یا نەیبینا؟ ئەوجا وأکرمه الله بما شاء خوا ڕێزی لە پێغەمبەری خوا نا علیە الصلوة والسلام بەو گوێرەی کە خۆی ویستی. ویستەکەی خوا شاء مەشیئەی خوا چۆنە بۆ هیچ پێغەمبەرێک ئەمە نەبووە. بۆ هیچ هەڵبژێردراوێک و عەبدێکی خوا ئەمە نەبووە ئیلا بۆ ڕەسول نەبێ عەلەیهی سەلات وەسەلام وأوحى إليه ما أوحى وأوحى إليه ما أوحى. دێنە سەر باسی ئەوەی کە پێغەمبەری خوا عەلەیهی سەلات وەسەلام لەم شەوە کە ئەمەی بینا ئایا بە چاوێک کە چاوی سەرە خوای بینا یا بە دڵ خوای بینا؟ هەندێک دەڵێن بە دڵ خوای بینا بە چاوی دڵ هەندێک ئەڵێن بە چاوی سەر. حتا ئەم خیلافە لە بینی سەحابەکان هەیە یەکێ لەوانەی کەوا ئەحادیثێکی زۆر لە پێغەمبەری خوا نەقلەکە بۆ ئەم ئوممەتە عەلەیهی سەلات وەسەلام عولەمایان دەفەرموون هەندێک ئەڵێن نیوەی ئەحادیثەکە یان سێیەکی ئەحادیثەکە دایکمان عائیشەیە کە فەرمی پێغەمبەری خوا بە چاوی خۆی خوای متعالی نەبینە. و هەندێک لە عولەمایان دەفەرموون بینا وەکو ابن عباس لە سەحابی خوای گەورەی لێ ڕازیوێ ما كذب الفؤاد ما رأى ئەوانەی کە دەڵێن ولم يره بعين رأسه ئەڵێن ما كذب الفؤاد ما رأى ولقد رآه نزلة أخرى صح عن النبي صلى الله عليه وسلم أن هذا المرئي جبريل رآه مرتين على صورته التي خلق عليها پێغەمبەری خوا چەند جار جبریلی بینا لەسەر هەیئەی خۆی دووجار یەکێکیان لەو شەوەیە یەکیان لە ئاسمان یەکیان لە ئەرزە ئیتر تەنها زائیدەن و دووجارە نەبیناوە ئەوەی لە سوورەتی ئیسراء باسەکرێ باسی بینینی خوایە جل وعلا ئەو دەنا و نزیک بوون ثم دنا فتدلى لە سورەتی نەجما خوای تعالی ئەو باسە فەرمێ فهو غیر الدنوی والتدلی المذکورین فی قصة الإسراء ئەو نزیک بوونەوەی ئودنو ئەو با بڵێن الدنو لە سورەی ئیسراء هاتووە و لە سورەی نەجمیش هاتووە فإن الذي في سورة النجم هو دنو جبريل ئەوەی لە باسی سورەی نەجم هاتووە باسی جبریلە. چونکە بۆ دایکمان عائشە و ابن مسعود دەفەرموون، علمه شدید القوی ذو مرة فاستوی وهو بالافق الاعلی ثم دنا فتدلی فالضمائر كلها راجعة الى هذا المعلم الشدید القوی کە جبریلە علی نبینا علیه الصلاة والسلام. وأما الدنو والتدلل تدلي الذي في حديث الإسراء فذلك صريح في أنه دنو الرب جل وعلا. ئەوەی لەوێ باس دەکرێت لە سورە ئیسرا باسی پێغەمبەری خوای عەلەیهی سەلات وەسەلام کە چۆتە حزوور رب العالمین و نزیک بووەتەوە بەڵام ئەوەی کە هاتووە لە سورەتی نەجمە أنه رآه نزلة أخرى عند السدرة المنتهى فهو جبريل رآه النبي عليه الصلاة والسلام مرتين مرة في الأرض ومرة عند سدرة المنتهى. حیکمەت چییە لە باسی ئەم ئیسرا و میعراجە؟ هەم خوای تعالی جل وعلا حیکمەتی چی ئەمەی بۆ پێغەمبەری خوا کرد صلی الله علیه وسلم و هەروەها حیکمەت چییە لەوەی کەوا دەڕواتە قودس و دەگەڕێتەوە؟ یەکەم عولەمایان لە باسی حیکمەتێکا مامۆستا خۆشەویستەکان پێغەمبەری خوا علیه الصلاة والسلام کە ناویان نا بە عام الحزن هەم خێزانی و هەم مامی وەفاتەکە دوای ئەوە سەفەرەکەی تائیف دەکا و وەڵامدانەوەی تائیف ئازادانی پێغەمبەری خوا بوو عەلەیهی سەلات وەسەلام مەعلوم بەڕێزتان لە سیرا گشتی هاتوو دەرچوونی خوێن لە قاچی مبارەکی ڕسول صلی الله عليه وسلم خوای متعال جل وعلا بۆ دڵدانەوەی پێغەمبەرەکەی عەلەیهی سەلات وەسەلام پشت بۆ پشتگیری کردنی بۆ سەرخستنی پەیامەکە ئەم دەعوەتی و شەوڕەوێ بۆ پێغەمبەری خوا ساز دەکات صلی الله عليه وسلم بەڵام ئەبێ شتێک ببێ ممکن نەبێ لە ئینسانەکانی ترا ئەو کاتە ئینسان پێوترێ خەیرێکی گەورە عەتائێکی گەورە و ڕسول صلی الله عليه وسلم ئەم ڕووداوە بوو و مفسرین باسی ئەوە دەکەن کە بەیانی ئەهاتن پرسیاریان دەکرد ئەم شتە نابێ ممکن نییە ئەی بۆ هەر ڕاستەوخۆ لە مەکەوە بۆ ئاسمان نەبوو؟ یەکەم بۆیە بزانێت کەوا پێغەمبەری خوا عەلەیهی سەلات وسەلام سەید الئەوەلین والآخرین و سەید المرسلین ئەنبیاء والمرسلین گەورەی هەموویەتی ئەوە گومانی تێدا نییە و ئیمامی هەمووشیەتی و شافعی عوظما شەفاعەتی عوظمایش کێ دەیکا هەر پێغەمبەری خوایە عەلەیهی سەلات وسەلام کە لە باسی شەفاعەتە ئیشارەی پێ دەدەین ئین شاء الله تعالی ئەی بۆ لە بڕۆ ئیمامەتی بۆ هەموو پێغەمبەران کرد ئیشارەتە بۆ جارێکی دیکە بۆی کەوا ئەمە قیبلە یەکەمی مسلمانانە ئیشارەتی سێم لە کوێدایە مامۆستا خۆشەویستەکان کەوا چەند نیشانەیەک هەیە باسی بکە کە پێغەمبەری خوا قودسی نەدیوە صلی الله علیه وسلم بەڵام ئەگەر ئەم سەفەرە ڕاست و سەحیحەکەی بۆوان باسەکە بە نیشانەوە بۆیە پرسیاری لێ دەکەن ئەوەی لە سیرا هاتووە کە ڕسول علیه سەلات وسلام وەڵامی هەر هەمووی دەداتەوە لە جێگەی خۆیشیا و و باسی ئیمامەت و بینینی موسا الأنبیاء یصلون فی قبورهم پێغەمبەران نوێژەکەن لە قەبرەکانیانە بۆ ڕسول فەرمی موسان بینا صلی الله علیه وسلم کە ئەحادیثی صحیحە ئەوجا ڕسول فەرمی علیه الصلاة والسلام هەر کەسێ بێتە سەر قەبرەکەی من و سەلامم لێکە وەڵامی دەدەمەوە وتیان یا رسول الله وەفات کەی جەسەد نامێنێ لە قەبرە هەمووی دەڕوا چۆن وەڵام دەدەوێت فەرمی یەک حەدیثەکان با بڵێنە سەر خاڵی یەک ئەوەیە کەوا جەسەدی ئەنبیا لە قەبرا ناڕزێ خۆڵ نایخوا. دووەمیش پێغەمبەری خوا فەرمی عەلەیهی سەلات وەسەلام خوا مۆڵەتی ڕۆحەکەمەدا تاکو حتا ئەڕود عەلەیهی سەلام هەتا وەڵامی سەلامەکەی دەدەمەوە کە حەدیثەکان کشتی حەدیثی صحیحە لە خزمەتانە باسیەکەین علەمایان هەمووی متفقن محدثین کەوا حەدیثێکی ضعیفی تێدا نییە. ئەمە هەموو حیکمەتەکانە کە باسەکرێ ئەم ڕووداوانەی ئیسرا و میعراج بۆچی هاتوو. باشە مامۆستا خۆشەویستەکان دێ لە دوایەوە شێخی تەحاوی باسی ئیسرا و میعراجی کرد ئەو جا دەفەرمێ والحوض الذي أكرمه الله تعالى به غياثا لأمته حق حوض ئەو حەوضە کەوا خوای تەعالا دایەتی پێغەمبەری خوا عەلەیهی سەلات وەسەلام بۆی فریای ئومەتەکەی بکەوێ بە کەڵکی بێ ئەوەش حەقە باتە هەموو باوەڕمان بە چ حەوزێکە حەوزی کەوسەر ئەو حەدیثانە و نەسی قورآن و حەدیثەکان ئێمە نەسی قورآنمان هەیە و ئەحادیثەکانیش گەینەتە حەدی تەواتور 30 ئەوەندە سەحابی گێڕانەتەوە 30 ئەوەندە سەحابی پێغەمبەری خوا عەلەیهی سەلات وەسەلام باسی ئەحادیسی حەوضیان گێڕاوەتەوە کە. ئیمامی بوخاری لە صحیحەکەی هێناوێتی کەوا ئەنەسی کوڕی مالک دەفەرمێ خوای گەورەی لە ڕازی أن رسول الله صلى الله عليه وسلم قال إن قدر حوضي كما بين أيلة إلى صنعاء من اليمن. أيلة من مكة مكة من أيلة. چەندین ڕیوایان هاتووە ئەیلە جێگەیەک جێگەیەکە لە ئوردن. باشە مامۆستا خۆشەویستەکان بۆیە لێرە ئەمانە کشتی و فنجانەکان و ئەوانەی کە ئاوی پێدەخورێتەوە أن فيه من الأباريق كعدد نجوم السماء. تێیدایەتی هەموومان باوەڕمان پێیەتی و ڕەسول صلی اللە علیه وسلم دەفەرمێت بێ ئاگا ببووم. هەندێک ئەڵێن خەوی لێ کەوتبوو، هەندێک ئەڵێن مات ببوو. لە یەک ناکا سەری مبارەکی بەرزە کرۆ چاوی کردەوە بسکەیە گرتی گوتیان یا رسول الله بۆچی بزەیە گرتی؟ فەرمی خوای متعال جل وعلا فرفع رأسه مبتسما وقالوا له لما ضحكت يا رسول الله صلى الله عليه وسلم؟ فقال رسول الله صلى الله عليه وسلم إنه أنزلت علي آنفا سورة فقرأ بسم الله الرحمن الرحيم إنا أعطيناك الكوثر فصل لربك وانحر إن شانئك هو الأبتر. جا لێرە حوکمێ لەم حەدیسە ئەفەرمن و جەماعەتێ لە زانایان ئەفەرمن بسم الله الرحمن الرحیم آیة من السور من أول السور. بۆ ئەڵێن ڕەسول نەیفەرموو إنا أعطينا، ڕاستەوخۆ فەرمی بسم الله الرحمن الرحیم کە حەدیثێکی صحیحیشە. جا ئەمەی کە خوێندەوە حتا خەتەمە تا ئاخرەکەی ثم قال لهم هل تدرون ما الكوثر؟ ئایا دەزانن ئێوە کەوثەر چییە؟ قالوا الله ورسوله أعلم. قال هو نهر أعطانيه ربي عز وجل في الجنة. ئایا کەوثەر لەناو بەهاشتە؟ نەخێر لەناو بەهاشت نییە، پێشی سیڕاتیشە سەر قەولی ئەسەحی سەلەفی ئێمە ڕەحمەتی خۆیان لەسەر بێ. غیاثا لأمتي ئینسان کاتی خوا زیندوویە کات و هەمووی تونیەتی لە قەبر دێتە دەرەوە، هەموویشی دەمی وشکە و قوڕگی وشکە و تونیەتی بۆ ئەو مەشهەدەی کە ڕۆژی قیامەتە پێشی سیڕاتە. ئەلەوێدایە خوای تەعالا ئەگەر بێژین ئەم باشە ئەمە فەرمێ بەهەشت کەوثەر خوای تعالی فەرمێ پێغەمبەری خوا فەرمێ علیه الصلاة والسلام اعطانیه ربی عز وجل فی الجنة. باشە ئەڵێن کە ئەمە معنای وایە پێشی جەنەتە. چۆن ئەفەرمێ جەنە؟ بەس ئەو ئاوەی هەڵدەقوڵێ دێتە ناو حەوزی کەوسەر لە بەهەشتەوە دێ. بۆی ئەگەر کەسێکیش بڵێ کەوسەر لە بەهەشتە بەو مەعنایی کەوە ئاوەکەی ئاوی بەهەشتە و ڕووبارێکی بەهەشتە جایزە جێگەی خۆیەتی، بەڵام لە حەقیقەتا لە کوێ فریای متە دەکەوێ؟ لە ساحەی حەشرە پێشی سیڕات کە ئینسان زۆر ناڕەحەتە و پێغەمبەری خوا صلی الله علیه وسلم ئەفەرمێ خیر کثیر کەوثەر خەیرێکی زۆرە ترد عليه أمتي يوم القيامة آنيته عدد الكواكب يختلع العبد منهم فأقول يا رب إنه من أمتي. هەندێک دەگەڕێتە دواوە دەیگەڕێنەوە مەلائیکە ئەڵێم یا رب ئومەتی منن ئەوانە. فيقال لي پێم دەڵێن إنك لا تدري ما أحدثوا بعدك كما رواه مسلم. نا ئەی پێغەمبەری خوا علیه الصلاة والسلام دە ڕەسوولە فەرمێت دەمناسنەوە و دەیشیان ناسمەوە. دەڵێم ئومەتی منن. پێغەمبەری خوا فەرمی علیه الصلاة والسلام پێمیان گوت کەوا ئەوانە نازانی دوای تۆ چیان کرد، ڕێگەیان گوم کرد، لایەندا لەسەر مەنهەجە صحیحەکە هو نهر وعدنيه ربي عليه خير كثير هو حوض ترد عليه أمتي يوم القيامة. هەر کەسێ لێ بخواتەوە قەت ئیتر تینی نابێ. خوای متعال بەدەستی پێغەمبەری خوا علیه الصلاة والسلام بەنسیبمانی بکە، چون هەر فەرموودەی صحیحی ڕەسول علیه الصلاة والسلام دەفەرمێ هەر کەسێ لێی بخواتەوە جارێکی دیکە تینی نابێتەوە. بۆیە لێرەدا دەوەستین دێتە سەر باسی شەفاعە، شەفاعە باسیەکە و ئەنواعی شەفاعەیە زیاتری گەرەکە، بۆیە نزیکەی 29 دقە و چەند سانیەکە قسە دەکەین. خوای متعال لە ئێمە و لە ئێوەش خۆش بێ. خوای متعال بمانخاتە ئەو جێگەی کە باسی حەوض و کەوسەرە. خوای متعال بە دەستی پێغەمبەری خوا تێراومان کە صلی الله عليه وسلم. خوای تعالی جزای بەخیری جەنابتانی بداتەوە. وصلى الله وسلم على نبينا محمد وعلى آله وصحبه أجمعين. والسلام عليكم ورحمة الله وبركاته. وجزاكم الله.